بە ناوی خوای گەورە و میهرەبان. ئامادەبووان و میوانانی هێژا، زۆر زۆر بەخێر بێن. خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵ ئێوەی بەڕێز بەشدارم لەم کۆنفرانسە گرنگە کە تەرخان کراوە بۆ گفتوگۆکردن لەبارەی سیستەمی بانکی و گەشەپێکردن و گەشەپێدانی خزمەتگوزارییە بانکیەکان، بەتایبەتی بانکەکانی کەرتی تایبەت. بەخێرهاتنی هەموو میوانانی بەڕێز دەکەم، بەتایبەتی بەڕێز عەلی عەلاق، پارێزگاری بانکی ناوەندی عێراق. دەستخۆشی لە ڕێکخەرانی ئەم کۆنفرانسە دەکەم کە بابەتێکی زۆر گرنگیان هەڵبژاردووە بۆ گفتوگۆ و تاوتوێکردن. بۆ بارودۆخی ئەمڕۆی عێراق و هەرێمی کوردستان، چاکسازیکردن و پێشخستن و کاراکردنی کەرتی بانکی پێویستییەکی هەرە لە پێشە بۆ هێنانەدی گەشەپێدانی ئابووری. دروستکردنی سیستەمێکی بەهێز و کاریگەر و چالاکی سیستەمی بانکی ئامانجێکی گرنگی کابینەی نۆیەم بووە، بۆیە کار دەکەین بۆ چاکسازیکردن لە سیستەمی بانکی و بنیاتنانی ژێرخان و بنەمایەکی هاوچەرخ و بەهێز بۆ ئابووری هەرێمەکەمان. لێرەدا پێمخۆشە هەندێک لە پلانەکانمان دەربارەی چاکسازیکردن لە کەرتی بانکی هەرێمی کوردستان لەگەڵ ئێوەدا باس بکەم. لە ماوەی 2 ساڵی داهاتوودا خانەنشینانی هەرێمی کوردستان چیتر ناچار نابن چەندین کاتژمێر لە گەرمای هاویندا و سەرمای زستاندا بۆ وەرگرتنی مووچەکانیان لە سرەدا بن، بەڵکو لە ڕۆژێکی دیاریکراودا پارەکانیان دەچێتە سەر حسابی بانکیەکانیان. هەروەها بازرگانیانیش چیتر ناچار نابن بە قەبارەیەکی زۆر پارە لەگەڵ خۆیان هەڵبگرن، بەڵکو دەتوانن بە شێوەی ئۆنلاین چاودێری حسابی بانکیان بکەن و خزمەتگوزاریە دارایەکانیان ئەنجام بدەن. هەروەها ئەو کەسانەش کە قەرزی بچووکیان بۆ مەبەستی جۆراوجۆر دەوێت ڕووبەڕووی پرۆسەیەکی ئاسانتر دەبنەوە. ئەو هاوڵاتیانەی لە ناوەوە یان دەرەوەی وڵات دەیانەوێ پارە و بۆ خزم و کەسوکاریان بنێرن، چیتر ناچار نابن لە ڕێگەی سەنتەرەکانی حەواڵەوە ئەو کارە بکەن. تا کۆتایی ئەمساڵ هەزاران فەرمانبەری کەرتی گشتی لە چوارچێوەی پرۆژەی هەژماری من تۆمار دەکرێن و حسابی بانکیان لە بانکە تایبەتەکانەوە بۆ دەکرێتەوە بۆ ئەوەی مووچەکانیان لەو ڕێگەیەوە وەربگرن. لە ساڵی داهاتووشدا ئەم پرۆسەیە خێراتر دەبێت و ئێمە پابەندین بەوەی تا کۆتایی ساڵی داهاتوو 1 ملیۆن مووچەخۆر حسابی بانکیان هەبێت و ئەم بەرنامەیەش خێراتر دەکەین و لەم ڕووەوە ئامادەسازیمان کردووە. ساڵانێکی زۆرە لەناو حکومەتدا گفتوگۆیەک لەسەر ئەوە هەیە کە کێ دەست پێشخەر بیت، ئێمە یان بانکەکان. لەم کابینەدا بڕیارمان داوە کە ئێمە ئەم پێشەنگاتیە بکەین و بەم کارەش یارمەتیدەر دەبین لە دروستکردنی سیستەمێکی بانکی بەهێز. بڕیارمان داوە کە پشتگیری پلانی بەرفراوانبوونی بانکەکان بکەین، ئەویش لە ڕێگەی ئەم بەرنامەی خوارەوە. دوای ئەوەی فەرمانبەرانی کەرتی گشتی لە بانکەکان حسابیان دەبێت، بە هەمان شێوە کارمەندانی کەرتی تایبەتیش پێویستە ئەو کارە بکەن. بەم شێوەیە خزمەتگوزاری بانکی بۆ سەدان هەزار کەس لە کوردستان بەردەست دەبێت. هاوکات هانی بانکەکان دەدەین کە لقەکانیان لە سەرانسەری کوردستان زیاد بکەن و لە ماوەی 2 ساڵدا تۆڕی ئامێرەکانی ATM 10 هێندەی ئێستا زیاتر بکرێن. هەروەها کار دەکەین بۆ ئەوەی ئامێرەکانی پارەدانی ئەلکترۆنی لە زۆربەی بازار و مارکێتەکانی کوردستان دەستەبەر بێت. بۆیە پێویستە دان بەوەدا بنین کە تا ئەمڕۆ بانکەکانی کەرتی گشتی نەیانتوانیوە پێداویستی هاوڵاتیانمان دابین بکەن. پشتبەستن بە پارەی کاش گەشەی ئابووری ئێمەی سنووردار کردووە و دەرفەتی ساختەکاری و سپیکردنەوەی پارەی ڕەخساندووە کە ئەمەش دەبێت گۆڕانکاری بەسەردا بێت. هەروەها هەر هاوکاریەکیش پێویست بێت پێشکەشی بانکە تایبەتیەکانی دەکەین بۆ ئەوەی خزمەتگوزاریەکانیان باشتر و خێراتر بکەن. ئامانجمان ئەوەیە پێشبڕکێیەکی تەندروست لە نێوان بانکەکان لە هەرێمی کوردستان دروست بێت و هاوڵاتیانیش ئازاد بن لە هەڵبژاردنی بانکی خۆیان لەسەر بنەمای باشی و پێشکەوتوویی و خێرایی خزمەتگوزاریە بانکیەکان. تا ئێستا. لە پڕۆژەی هەژماری من پێنج بانکی کەرتی تایبەت بەشدارن و هیوادارم بانکی تریش لە داهاتوودا ببنە بەشێک لەم پڕۆژەیە. ئەم بانکانە لەسەر بنەمای چەند پێوەرێکی ڕوون هەڵدەبژێردرێن. لەم ڕووەوە لەگەڵ بانکی ناوەندیی عێراق هەماهەنگی کراوە، بۆ نموونە ئەو بانکانەی لقیان لە چەند شوێن هەیە، بانکی دیجیتاڵین و ڕێگەی لە ڕێگەی مۆبایل و تەکنۆلۆژیای پێشکەوتوو خزمەتگوزارییەکانیان پێشکەش دەکەن و تۆڕێکی ATM یان هەیە و خزمەتگوزاریی دارایی ئەلکترۆنییان هەیە. دەمەوێت سوپاسی بانکەکان بکەم بۆ پشتگیری بەردەوامیان لە پرۆژە و بەرنامەکانمان و داوایان لێدەکەم بەردەوام بن لە وەبەرهێنان لە بەرهەم و خزمەتگوزارییە بانکییەکان. هاوڵاتیانی ئێمە لە ماوەی داهاتوودا بە خێرایی هەست بە گۆڕانکاری لە ژیانیاندا دەکەن، بۆ نموونە لە شێوازی پارەدان و کڕینی خۆراک و سووتەمەنی تا ئەوەی بە ئاسانی لە کاتی گەشتکردن بۆ دەرەوە بە متمانەوە کارتی بانکی و خزمەتگوزارییەکانیان بەکاربهێنن. خاوەنکارانیش دەتوانن سوود لە دەرفەتەکانی بازرگانی ئەلکترۆنی وەربگرن و پارە بگوازنەوە بۆ کاروباری بازرگانی. هەروەها حکومەت چۆنیەتی پارەدان و کۆکردنەوەی داهاتیش دەگۆڕێت. بە کورتی کاردەکەین بۆ ئەوەی هاوڵاتیان و بازرگانان بتوانن لە هەر شوێنێک و لە هەر کاتێکدا بیانەوێت دەستیان بە خزمەتگوزارییە داراییەکان بگات. پێویستە وا بکەین کە پارەی جوتیاران ڕاستەوخۆ بچێتە سەر حسابی بانکیان کاتێک گەنم و دانەوێڵەیان بە حکومەتی فیدراڵی دەفرۆشن. هیوادارم بە زووترین کات ئەم گۆڕانکارییانە ئەنجام بدرێن. دڵنیام هاوبەشە بانکیەکانی ئەمڕۆمان لە ماوەی 5 ساڵی داهاتوودا دەبنە گەورەترین بانکی ئەهلی لە عێراقدا. لێرەدا بە پێویستی دەزانم سوپاس و پێزانینی خۆم ئاراستەی هەموو ئەو لایەن و بەڕێزانە بکەم کە لەم ئەرکە گرنگەدا هاوکار و پشتیوانمانن. بە تایبەتی سوپاسی هاریکاری و پشتیوانی بەڕێز عەلی عەلاق، پارێزگاری بانکی ناوەندی عێراق و تیمەکەی دەکەم کە بە ڕێنوێنی و پشتیوانی سەرۆک وەزیرانی حکومەتی فیدراڵ بەڕێز محەمەد شیاع سودانی بەردەوامن لە هەماهەنگی و هاوکاریکردنمان لە بوارەکانی ئەنجامدانی چاکسازی بانکی و بەڕێوەبردنی گەنجینە. سوپاس بۆ پشتیوانی و پشتگیریان. ئێمە بەردەوام دەبین لە هەماهەنگی و هاوکاریکردن لەگەڵ حکومەتی فیدراڵ لەسەر ڕووبەڕووبوونەوەی سپیکردنەوەی پارە و کارکردن بۆ سەقامگیرکردنی دیناری عێراقی. لەسەر ئەم بابەتە خوشحاڵم بەو پێشکەوتنانەی ئەمساڵ لە بەرەنگاربوونەوەی سپیکردنەوەی پارە و پارەدارکردنی تێرۆریستان بەدەستمان هێناوە. پێویستە کاری زیاتر بکرێت و ئێمەش ئەوەی لەسەرمان بێت لەم ڕووەوە دەیکەین. بەڕێزان، لە کۆمەڵگە وڵاتانی پێشکەوتوو، هەبوونی سیستەمێکی پێشکەوتوو و چالاکی بانکی یەکێکە لە پێداویستیە سەرەکیەکانی ژیانی ڕۆژانەی خەڵک. لە هەمان کاتدا سیستەمێکی بانکی هاوچەرخ و بەهێز هاوکار و یارمەتیدەرێکی بەهێزی گەشەپێدانی ئابووریە و خزمەتگوزاری و خزمەتگوزاری دارایی و کارئاسانییەکی زۆریش پێشکەشی خاوەنکار و وەبەرهێنەران دەکات. تەنانەت دەتوانین بڵێین بەهێزی سیستەمی بانکی لە هەر وڵات و کۆمەڵگەیەکدا بنەما و مەرجێکی سەرەکی بەهێزی ئابووریشە، چونکە هەبوونی سیستەمێکی بانکی بەهێز و کارا ژینگەیەکی لەبار بۆ گەشەی ئابووری و بازرگانی دەستەبەر دەکات. بێگومان یەکێک لە کێشە و ئاستەنگە سەرەکیەکانی بەردەم هەبوونی سیستەمی بانکی بەهێز و پێشکەوتوو لە عێراق و هەرێمی کوردستان نەبوونی متمانەی خەڵکە بە بانکەکان. ئەمەش زۆر هۆکاری لە پشتە. لە سەروویانەوە ناسەقامگیری دۆخی سیاسی و ئابووری وڵات و تەشەنەسەندنی گەندەڵی بە شێوەیەکی فراوان کە وای کردووە هاوڵاتیان متمانەیان بە بانک و دامەزراوە دارایەکان نەمێنێت. بەڵام ئێمە لە حکومەتی هەرێمی کوردستان هەموو هاوکاری و یارمەتییەکی پێویست پێشکەشی بانکەکان دەکەین بۆ ئەوەی بتوانین متمانە لە نێوان بانکەکان و هاوڵاتیان دروست بکەین. ئەویش لە دڵنیاییدان لەسەر پاراستنی سەرمایە و سامانی خەڵک لە بانکەکاندا. هەروەها بانکەکانیش پێویستە خزمەتگوزارییەکانیان بەرفراوان بکەن، واتە بە هاوکاری و هەماهەنگی حکومەت و بانک و هاوڵاتی دەکرێ ئەو متمانەی کە پێویستە بە بانکەکان هەبێت دروست بکرێنەوە. بەهۆی ناسەقامگیریی بارودۆخی سیاسی و شەڕ و نائارامی لە ساڵانی ڕابردوودا، عێراق و هەرێمی کوردستان. پێویستیان بە پرۆسەیەکی بەرفراوانی ئاوەدانکردنەوە و بنیاتنانی ژێرخانی ئابووری هەیە لە هەموو کەرتەکاندا. بۆ ئەم مەبەستەش هەبوونی سیستەمی سیستەمێکی بانکی چالاک و پێشکەوتوو هۆکارێکی سەرەکی و یارمەتیدەرە بۆ ئەوەی بتوانین کاروانی چاکسازی و ئاوەدانی درێژە پێبدەین. ئەو هەنگاوانەی بەڕێز محەمەد شیاع سودانی و حکومەتی فیدراڵ و ئێمەش لێرە لە هەرێمی کوردستان دەستمان پێکردووە جێگەی ئومێدێکی زۆرن و دەتوانین بە هاوکاری و پشتیوانی کردنی یەکتر پێشکەوتنی بەرچاوی ئابووری لە ماوەیەکی نزیکدا ببینین. جارێکی دیکە دەستخۆشی بەستنی ئەم کۆنفرانسەتان لێدەکەم و هیوادارم ئەنجام و ڕاسپاردەی باشی لێ بەرهەم بێت لە پێناو بەرەوپێشبردنی کەرتی بانکی و دۆخی ئابووری بە گشتی. هەر شاد و سەرکەوتوو بن و وڵاتیش هەر ئاوەدان بێت.